خاڵێکی تر، اذا اردت الدخول علی احد فاستأذن، ئەدەبێکی تر کە دەبێ ڕەچاو بکرێت، ئەگەر ویستت بچیتە هەر ماڵێک یان بچیتە لای هەر کەسێک پێویستە مۆڵەت وەربگریت. فاستأذن، یەکسەر مل مەنە ژوورەوە. خوای پەروەردگار ئەفەرمێ، یا ایها الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اهلها ذلکم خیر لکم لعلکم تذکرون. پەروەردگار ئەفەرمێ، ئەی ئەو کەسانی کەوا باوەڕتان هێناوە، نەکەن بۆتان نییە بچنە هەر ماڵێکەوە غەیری ماڵی خۆتان بەبێ مۆڵەت، بەڵام بۆ ماڵانی غەریبە کەسێک کە ویستی سەر ویستی سەردانی کەسێک بکات پێویستە کا مۆڵەت وەربگرێ ئیزن وەربگرێت حتى تستأنسوا وتسلموا على أهلها ئەم ئیزنە بۆ چییە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ إنما جعل الاستئذان من أجل البصر مۆڵەت پێدان و ئیزن وەرگردن لە پێناو چاوە. ڕەنگە تۆ بچیتە ماڵێکەوە بە شێوەیەک بن بە شێوازێک بن ئەو پێی خۆش نەبێت تۆ ئاها ببینرێت. سەبەب نزولی ئەم ئایەتە ئافرەتێکی نەصار ئافرەتێکی خەڵکی مەدینە هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەنصاری بوو فەرمووی یا رسول الله صلی الله علیه وسلم من جاری وایە لە ماڵ بە شێوازێکم پێم خۆش نییە تەنانەت کەسوکارە نزیکەکانی خۆشم بمبینن، بەڵام ئەبینم کەسوکارەکەم بەبێ ئەوەی ڕەچاوی ئەوە بکەن، بەبێ ئەوەی بدەن لە دەرگا، بەبێ ئەوەی مۆڵەت وەربگرن، یەکسەر دێن ملەنەنە ژوورەوە، بەڵام من پێم خۆش نییە بەو شێوە بمبینن. خوای تەعالا ئەم ئایەتی داگرت فەرمووی یا ایها الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم نەچنە ماڵی هەر کەسێکەوە ئیلا ماڵی خۆتان بەبێ مۆڵەت حتی تستأنسوا وتسلموا علی اهلها پرسیار کەن هەتا مۆڵەتتان ئەدەنێ ئەوجا فەرموویان لێتان کرد سەلامیان لێ بکەن ذلکم خیر لکم ئەوە خێرە بۆتان کەواتە ئەگەر بێت و ئیزن وەرنەگریت مۆڵەت وەرنەگری ئەوە شەڕە بۆتان ڕەنگە شتی خراپ ببینیت ڕەنگە بە شێوەیەک ببینی ئەو پێی خۆش نەبێت کەواتە فاستأذن واقفا على اليمين أو يساره کە دات لە دەرگا ئەدەب وایە لە بەرامبەر دەرگاکە نەوەستیت لای ڕاستی دەرگاکە بگرە یان لای چەپی دەرگاکە بگرە بۆ ئەوەی کاتێک دەرگا کرایەوە چاوت نەچێتە سەر هەندێ شتا فإن أذن لك دخلت کە ئیزنیان پێتدا فەرموویان لێت کرد بڕۆ ژوورەوە وإذا قيل لك ارجع فارجع ئەگەر کەسێک وتی بگەڕێڕەوە بگەڕێڕەوە خوای تەعالا فەرمێ ذلکم ازکی لکم واذا قیل لکم ارجعوا فارجعوا ئەگەر کەسێک مۆڵەتی پێت نەدا ئیزنی وەرنەگرت نەیوت فەرموو وەرە ژوورەوە ڕەنگە بە تەلەفون بێت تەلەفونەکەی بۆ کەسێک کاک فڵان کەس من دێم بۆ ماڵت ئیزنی پێت مەدا زەختی لێ مەکە ناوەڵا من هەر دێم نابێ وابی وإذا قیل لکم ارجعوا فارجعوا ڕەنگە عوزرێکی هەبێ، ڕەنگە ئیشێکی هەبێ، ڕەنگە موشکیلەیەکی هەبێ، خوای تەعالا فەرمی ئەوەیان پاکترە بۆ ئێوە، ئەوەیان ئەزکاترە بۆ ئێوە، ئەوەیان پاکترە بۆ ئێوە، نەک ئێوە بە زۆر خۆتان بسەپێنن بەسەر خەڵکایە بچنە ماڵانیان دابنیشن. وإذا قیل لکم ارجعوا فارجعوا کاتێک پێت دەڵێن بگەڕێرەوە نابێ پێتش ناخۆش بێت. فارجعوا تەواو تەسلیمی ئایەتەکەی خوای گەورە بن سەحابەی وا هەبوو ئەیفەرموو زۆرێک لە ئایەتەکانم تەطبیق کردووە بەڵام ئەم ئایەتە ئەمەوێت تەطبیقی کەم ئەچوو ئەیدا لە دەرگای ماڵان ئەیوت حەزەکەم یەک نەفەرێ بڵێ بگەڕێرەوە بۆ ئەم ئایەتە تەطبیق کەم ئاوا بوون ئەوان بۆیە تۆش کاتێک کەسێک ئیزنتەدا پێت ناخۆش نەبێ و ئەوە خوای گەورە ئاوهای پێخۆشە و دەبێت تەطبیق بکرێ.